ئۆپەراسیۆنی کۆنتترۆلکردنەوەی بەشی خۆراوی مووسڵوا دەردەکەوێت کە شەڕێکی درێژخانی زۆر ماڵوێرانکەر و تند و تیشتر بێ بۆ دانیشتوانی ناوچەکە. لە ئۆپەراسیۆنەدا بەهۆی بردوومانی ئاسمانی بۆ سەر بنکە و بارگەکانی داعش، زۆرینی شەخامەکانی بەری خۆراوی مووسڵ ڕووبەڕووی لە ناوچوون بوونەتەوە و هەروەها زۆربەی کاتاوڵاتیانی مەدەنی دانیشتووی ناوچەکەش دەبنە قوربانی. ناشزانرێت ژمارەی قوربانیەکان چەندە بەو پێی کە ناگەیەنرێنە نەخۆشخانەکانی ناوچەکانی ژێر کۆنتترۆڵی حکوومەتی عێراق. کوژراوەکانیش بە پەلە زۆر جار لە نێو ماڵەکانی خۆیاندا دەنێژێن. زۆرینەی قوربانیەکان لە هەردوو بەری مووسڵدا بوون. زیاتر لە دە کەس لێرە کوژراون بەهۆی بردوومانی هەڕەمەکی چ لە لایەندا ئەژ یاخود هاوپەیمانانەوە یاخود بەهۆی بردوومانی هێلیکۆپتەرەوە کە سەرجەم خەڵکی ناوچەکە دەکەنە ئامانچ. بە پێی ئامارەکانی نەتەوە یەکگرتوەکان لە ڕێکەوتی 19 شوباتی ڕابردووە، واتە لەو ڕۆژەی ئۆپەراسیۆنی کۆنتترۆلکردنەوەی بەری خۆراوی مووسڵ دەستی پێکردووە لانیکەم 300 کەس کوژراون. بەڵام وەزارەتی تەندروستی عێراق دەڵێت پێدەچێت بە هەزاران کەس کوژرا بن. قەناس بەدەستێک لێرە هەبوو کە بووە هۆکاری خاپوورکردنی سەرجەم ماڵەکانی ئێرە کە تەنها دوو کاتژمێر دوای کشانەوەیان ئەوە ڕوویدا. داعش لێرە هەڵات بوون و تەنها قەناس بەدەستێکیان لە پشتەوە دانابوو. ئەویش لە ماڵ و لەو ماڵەوە تەقەی دەکرد و دواتر فڕۆکە هات و بردوومانی کرد تا ناوچەکەی بە تەواوەتی خاپوور کرد. ئەویش تەنها لەبەر یەک قەناس بەدەست. ئەم پیاوە بەهۆی بردوومانی هێزەکانی هاوپەیمانان بۆ سەر داعش لە ڕۆژی 17 ئازاردا خێزانەکەی کوژراوە و کچەکەشی بریندار بووە. ئەو دەڵێت چەندین جار هەوڵی ڕاکردنیانداوە، بەڵام چەکدارانی داعش ڕێگریان لێکردوون تا دو جار بەهۆی بردوومانی ئاسمانی بۆ سەر داعش هاوسەرەکەی کوژرا و کچەکەشی بریندار بووە. کاتژمێر 8 بەیانی هەستام لەخۆ پرسیارم لە دایکم کرد ئەوان لە کوێن. ئەویژووتی چوون نانێک خۆن و دەگەڕێنەوە. منیش هەرەوەندە دەموچاوم شت لە ناکاو گوێبیستی بردوومانی ئاسمانی بووم لە کاتژمێر 8 و دەخولە. هەستم کرد کە یەکەم موشەکدای لە ماڵک و دایکم وتی حتما ئەوە بەرماڵی ئێمە کەوتووە. منیش وتم بووە دەڵێ ئەویژووتی داعش لەوێ بوون و لە ناو ماڵەکەەوە تەقیان دەکرد. بەوتەی پسپۆڕانی بواری سەربازی ڕێژەی چەکی قورسی بەکاراتوو لە ئۆپەراسیۆنی کۆنتترۆلکردنەوەی خۆراوی مووسڵدا زۆر لەو ڕێژەیە زیاترە کە لە بەری خۆرەڵات بەکارهێنراوە. ئەوەش بەشێکی بۆەوە دەگەڕێتەوە کە یەکەکانی پۆلیسی عێراق کە سەرپەرشتی ئۆپەراسیۆنەکە دەکەن کەمتر مەشقوڵ ڕاهێنانی بەرەکانی جەنگیان پێکراوە با بەراورد بەو هێزە تایبەتەی کە بەری خۆرەڵاتی مووسڵیان کۆنتترۆل کردەوە.